قۆناغی یەک تاکو قۆناغی شەش بەدەست کۆمەڵێک کێشە و گیروگرفتەوە دەناڵێنین کە ماوەی شەش ساڵە کۆلێجەکەمان لە ساڵی 2018 وە کراوەتەوە و خوێندکارانی وەرگرتووە ساڵانە بەڵام بەداخەوە بەهۆی کۆمەڵە کێشە و گیروگرفتێک دەناڵێنین کە خۆی دەبینێتەوە لە نەبوونی ستافێکی ئەکادیمی، نەبوونی نەخۆشخانەی فێرکاری، نەبوونی تاقیگەی پزیشکی و نەبوونی ئیعتراف شەهادە کە گرنگە بۆ بەردەوامیدان بە خوێندنمان و زامنکردنی شەهادەکانمان لە داهاتوودا. بەڵام بەداخەوە لە ماوەی شەش ساڵی کردنەوەی ئەم کۆلێجەدا هیچ یەکێک لەم کێشانە بە چارەسەر نەگەیشتووە و ئومێدمان نییە بەم نزیکانە بە چارەسەر بگات، بەڵکو بگرە لەم ساڵدا کێشەکان زۆرتر قووڵ بووەتەوە و زۆنگاوێک دروست بووە کە بەرۆکی خوێندکارانی گرتووە و بەربەست بووە و تەنگ و چەڵەمەی دروست کردووە لە بەرامبەر ڕاییکردنی پرۆسەی خوێندن بە شێوازێکی سەرکەوتوو و بەرهەمهێنانی پزیشکێکی سەرکەوتوو بۆ داهاتوو. ئێمە خوێندکارانی کۆلێژی پزیشکی زانکۆی گەرمیانین ئەو ماوەی حەوت هەفتەیە بەردەوامین لە بایکۆتی هۆڵەکان و بەردەوامین لە خۆپیشاندان، بەڵام تاوەکو ئێستا هیچ لایەنێک وەڵامێکی وای نەداوینەتەوە کە ئێمە واز لە خۆپیشاندان بێنین و دووبارە بڕۆینەوە هۆڵەکانی خوێندن. ماوەی حەو هەفتەیە ئێمە بەردەوامین لە خۆپیشاندان کردن بۆ داواکردنی ئەو مافە ئەو مافە سەرەتانی کە لێمان زەوت کراوە بەڵام بەداخەوە تا ئێستا هیچ لایەنێکی بەرپرس نهاتووە بەدەم داواکارەکانمانەوە ئێمە هەم لە گەرمیان هەم لە سلێمانی خۆپیشاندانمان کردووە و لانی بەرپرس بەداخەوە تا ئێستا نە سەرۆکاتی زانکۆ نە جەنابی وەزیر خۆی نهاتون بەدەم داواکارەکانمان چەند وعدێک دراوە بەڵام وعدەکان هیچیان کرداری نین. مانگ و نیوێکە بایکۆت و خۆپیشاندانمان ڕاگەیاندووە و تاکو ئێستا هیچ لایەنێک وەڵامێکی دڵخۆشکەری پێنەوتین کە هیوامان پێی هەبێت تەنها ئەو بەڵێنانە و قسانی ساڵانی شەش ساڵی ڕابردوو دووبارە ئەکەنەوە کە هیچ دڵنیان کە هیچ ئەنجامێکی نابێ ئەگەر بە قسەی وعدەکان بواە ئەبواە تاکو ئێستا ئێمە کێشەی خۆیان بە قسەی خۆیان ستاف و نەخۆشخانە هەموو شتێکمان چارەسەر بواە بەڵام هەنگاوێکیش نەنراوە ئێمە یعنی چەند هەفتەیە هاوار ئەەکەین ئەڵێن ئەگەر من بەم کەم و کوڕیەوە بە سیستەمێکی خوێندنی پڕ لە کەم و کوڕیا تێپەڕم من چۆن دکتۆرێکی سەرکەوتوم لێ دەرەچێ من چۆن ئەبێ پرۆسەی فێربوونم لە تەوارەکانە دەست پێ بکە ئەو کاتێک کە مەسولیاتێکی گەورەم لەسرە یعنی ئەوەی کەسی یەکەم کە زەرەر ئەکا لەم کارە هاوڵاتی و ڕۆڵەی ئەم نیشتیمانەیە بۆیە ئێمە بەردەوام ئەبین و ئەمە شتێک نییە کە چاوپۆشی لێ بکەین و بڵێن ئۆ نەهاتن بەدەم داواکانمانەوە تەواو واز ئەهێنین یان سارد بینەوە بە ئاسانی ئێمە بەردەوام ئەبین.